لە کۆتاگەری ڕکابەرەکانی کۆمەڵی دووەمی خولیانە پلەدووەکانی کوردستان هەردووانی جیهان و شەقڵاوە لەسەر یاریگای دووەمیانەی هەولێر ڕوبەڕووی یەکتر بوونەوە. شەقڵاوە بەبێ هیچ پێشەکێک دەستی بە گۆڵ تۆمارکردن کرد کاتێک ڕەسوڵ مەحروومی هەر لە خولەکی سەرەتای یاریەکە شریتی گۆڵەکانی شەقڵاوەی بڕی. ئەمان یاریزان دوو خولەک دواتر گۆڵی دووەمیشی بۆ شەقڵاوە تۆمار کرد. شاڵاو فاخیر بە تۆمارکردنی گۆڵی سێم جارێکی تر تۆڕەکە یانی جیهانی هەژاند. ڕەسوڵ مەحروومی یاریزانی پیشێگەری ئێرانی بە لێدانی سزا گۆڵی سێمی خۆی و چوارەمی شەقڵاوەی تۆمار کرد. یونس شوکریش گۆڵی پێنجەمی بەناوی خۆی نووسیەوە هەر لەم گێمە. هەمان یاریزان گۆڵی شەشەمی بۆ شەقڵاوە تۆمار کرد و گێم یەکەم بە شەش گۆڵی بێوەڵام کۆتایی پێهات. لە گێمی دووەم ڕێژەی گۆڵەکان کەمتر بوونەوە بە بەراورد لەگەڵ گێمی یەکەم. شەقڵاوە لەم گێمەش لە ڕێگای یونس شوکر بە تۆمارکردنی گۆڵی حەوتەم کۆتایی بە کەرنەڤاڵی گۆڵەکانی هێنا. 2000 جارێکە بە 7 گۆڵی بێوەڵام لە بەرژەوەندی شەقڵاوە کۆتایی پێهات. زۆر سوپاس بۆ خوای گەورە کە توانیمان سەرکەین ئەمساڵ بۆ خولە دەرەجەکانی کوردستان. ماندی بوونێکی زۆرمان چێشە بەڕاستی ئەو ماوەی و یانەی شەقڵاوە ماوەکی زۆرە لە خولەی دەرەجەیەک و دەرەجە مونتاز دوورە بەڕاستی. تەوان ئێمە سەرەتا پلانێکماندانە کە بە ئەمساڵ هەرچۆنێک بیت پلانێکی تۆکمەماندانە و میزانەیەکی باشمان بۆ دانە بۆ ئەوی بتوانین بگەینەوە پلەیەک. بەبێ یاریگا دەستمان پێکرد بەڕاستی یعنی یاریگای هەولێر داوامان کرد کە بماندێنێ. زۆربەی یاریگاکان کەس یاریگاشی نەدەداینێ، مەشقشمان نەبوو، یاری و یاری دەهاتین، ئەنجامیشمان باش بوو. بەڵام لە ئەمڕۆ زۆربەی یاریزانەکان سە تا بێم هەشتای بەڕۆژبوون. پەیوەندی بۆی وەنیە بڵێن گومان لە ئەنجامە ناشتیوانی خۆتان بینیتە. ئەگەر هەر شتێک شتێدابایە یعنی لەوانەیە هەر بخۆم زیاتر لە 6-5 تۆپی سەر لە 100 تۆپ دەرینە. شەقڵاوە لە کۆمەڵەکەی خۆی بە جیاوازی گۆڵ لەگەڵ یانەی پیشەسازی سەرکەوت بۆ ڕیزیانە پلەیەکانی کوردستان. دەرباز ئەحمەد، کوردستان 24، هەولێر.